ئازان و خۆشەویستان وا دیارم شەوشەیەک یادگارە دانیشتووی لە شاری شێرپڕان شارە جوانەکەی چەمچەماڵ لە باخ و دیوەخانەکەی کاکە عەلی بانزیخانە دانیشتنی برا خۆشەویستانم کوڕەکانی خوێخا شوانەی قرخ هیواداری جێڕەزامەندی هەموو بینەران و بیسەران بێ دانیشتنی برای خۆشەویستم کاکە نەهڕۆی خۆشەویست کاکە بروسکی عزیز و کاکە سەهەند و کاکە کاروانی خۆشەویست لەگەڵ هاوکاری خۆشەویستم کاکە هونەری خۆشەویست بە دەستپەنجە ڕەنگینەکەی و هەرکی تەسویر و فیلم بەرداریەکەوێتە سەر شانی برای خۆشەویستم کاکە گۆرانی ڤیدۆ گوڵزار بەخێراتی میوانە خۆشەویستەکانە بژین. تایبەت بۆ عەشەتی عوسێری دەباری تگتگ لە گۆنایەبوون بە دیاری جا چۆن ناگیری بە شین و زاری هەراو بەرانە بوون بە یادگاری فەلاک چەرخەکەم نەسازا لەنۆ ڕۆژگانمان بووە بە شین و ڕۆ فەلاک گەورەکان نەگیری ماتە فەلاک ببارە بەرانێ لە خەم فەلاک ببارە بەرانێ لە خەم بژی هەیبەت بۆ کوڕەکانی خوێخا شوانەی قرخ عەشەتی عوزێری کاکە نەهڕۆی دڵ بژی. دەزانم بتلاوێنمەوە شکاتی لە شێت بڕاوێنمەوە شکاتی لە شێت زەمانی سەختم زوو زاڕێژی کرد بەرگی نەواختم گیانم بە فیدای شاری بێدەنگێ ڕۆحم بە قوربان مەزار و سانگێ نەمزانی ڕۆژێ ئەبی بەداخم وشک و زەردەبی ئەڕۆی لە باخم وشک و زەردەبی ئەڕۆی لە باخم بۆ شاوەکانی کاکە نەهڕۆ بژیت عەشەتی عوزێری. بێزاورم لەم ژینە هەموو ساوتێکم وەرمردنە وەرمردنە گیانە ئەوەندە بێزاورم لەم ژینە هەموو ساوتێکم وەرمردنە بۆیە دوایم ڕیاری خوێنداوە سەفەر و سەرەڵگرتنەوە سەرەڵگرتنەوە گیانە نەفام چوزانێ نەروەکە خەدری عەشقی پاک زوڵمی لێکە هەر وەکو زوحاک هەر وەکو زوحاک ئەخ لەمەن نەی لەمەن نەی لەمەن نەی لەمەن کە بیری دەکەم
یەکەم خەولێم ناکەوێ بە شام و بە ڕۆژ دڵم ناسەوێ بە یادی دەنگت لەوانی وڵام بە سۆز دەگیریان بە بەرزی باڵام با من بناڵم بەقم بەداسە هەرگوو لە جوان بێ بەشی ناکەسە با من بناڵم بە دووریەکەی تۆ بەجێم مایهێڵام شێتە گیان مەڕۆ بەجێم مایهێڵام خانمم مەڕۆ بژی تایبەت بۆ کاکە نەهرۆ قەرخی بۆ کوڕەکانی خێرخاشوانەی قرخی و عاشەتی عوزەری شاوی کاکە نەهرۆ کاکە بروسک و کاکە سەهەل ماچکە کاکە کاروانی بە